یاری جوان و ژیکەڵە، مەمشی پڕ بە باغەڵە، لەبەر ئەبرۆی دەمرم، لەسەر چاوی تێکەڵە، لێم بۆ تاسکەشێوی فێری شاخ و جەنگەڵە. خۆش بە حاڵی ئەو کەسەی دایمەن لە قسەی لایگەڵا، ناوێرم بچمە ژوانێ، دەکەومە داو و تەڵا، دەدەم لە کرێی ماچەشی مێرگە سوور و دەرگەڵا. بۆ ناوێرم بدوێنم، دەیکاتن بە تەشقەڵا، شیژان گرتیان کۆمەڵا، یاری خۆمیان لەگەڵا، دەملی یاری خۆم دەبسەم، ئانە فلوس و مەنگەڵا، شێچاوم بازەڵا، ئیندر قاش و قونخەڵا، فێرە قومار و مەنگەڵا، یاری جوان و ژیکەڵا، ئەتفەنجی بڕنۆی لێم دەی، دەستم فێرە باغەڵا، لێرە ڕای بۆ ئەرزانە تا سەر پردی دێگەڵا، بۆ ئەبۆ گەڵاڵی دەیڵێم بێ هەڵە و پەڵا، شادی سەفین بابۆیە ناوی تۆ لە ئەوەڵا، ئەمەی عازی سافیەی چەندە خۆزم ماشەڵا، بۆ سوورەی عەقیدکاوەی دەیڵێم بێ هەڵە و پەڵا، ئەحمەدی عەقیدکاوەی لەو هەولێرەی بەتەڵا، شادی مەڕوان خاچیە هەموو بەندان لەگەڵا، هەموو بەندان لەگەڵا. هەی پشتم بۆ هەموو کەسێ کەچی خۆم تەنیا ماوم، پشتم بۆ هەموو کەسێ کەچی خۆم تەنیا ماوم، قەدرم لە هیچ کەس نەکرد کەچی خۆم مەخوراوم، کەسم نەدا بە پارە کەچی خۆم فرۆشراوم، دڵی هیچ کەسم نەشکان کەچی خۆم دڵ شکاوم، سەربەرزم لە ژیانم سەربەرزانە ژیاوم، کەچی قوربانی دەستی ئینسانی ناپیاوم، لە سایەی دڵ سافیە ئێستا ناوی زڕاوم، من هەرگیز بە مەسلەحەت لەگەڵ کەس نەگەڕاوم، بە نامەردان کەم نابێ هیچ کاتێ سەنگ و باوم، چاویان لە ڕووم هەڵنایە من وەک تیشکی هەتاوم، شوێنی من باش دیارە لە بەرزایی وەستاوم، ئەوان لە ئاستی من نین کەوتوون لە ژێر پێڵاوم، 100 ساڵی تر هەوڵدان ناگەن بە یەک هەنگاوم، زانۆ بە نەشەی دیدا لەلی دە چاوی چاوم، ڕەنجەر بە قوربانت بم لە خزمەتیان وەستاوم، ڕەنجەر بە قوربانت بم لە خزمەتیان وەستاوم، سڵاو لە مامە حەبۆ چی بڵێ بە سەرچاوم، سڵاو لە مامە حەبۆ چی بڵێ بە سەرچاوم، بە یادی سەفین بابۆی دەیڵێم بە شحری خاوم، بە یادی سەفین بابۆی دەیڵێم بە شحری خاوم، ئەمەی حاجی سافیەی، ئەمەی حاجی سافیەی لە خزمەتی وەستاوم، زانۆ بە قوربانت بم چاک لێی دە چاوی چاوم، ئەمشەو بە نەشەی دەڵێم سەید پاڵی وێداوم، سەید پاڵی وێداوم. ئای ئەو لێرە شیرینەکەم مەڵبەندی شێرە پیاوان، پایتەختەکەی کوردستان ناوی سۆتە ناوناوان، باوەشی کراوەیە بۆ هەژار و داماوان، لە هەولێر نیشتە زێنم ئاوارە و لێ قەوماوان، ڕۆژەک لە هەولێر دوور بم حەتمەن دەمرم لە تاوان، چۆن دوور بم لە ئیسکان و بەلاشا و باداوان، برایەتی و شۆڕشم و ناوێ لە بەرچاوان، شەهیدان و سێتاقان گەڕەشی لێوەشاوان، وەزیران و بەختیاری شوێنی خودا پێداوان، هەڤاڵان و نووسەران هەتا گەڕەشی لاوان، مەتکاوە و نۆهاتوونۆ وەکی ئازادیان، ئازادیە شیرینەکەم گەڕەشی ماڵە باوان، بۆ ئەبۆ گەڵاڵی نێوی دێنمە نێوناوان، بەندی سەفین بابۆیە ئەسود بمرێن لە تاوان، شادی ئەیوب وریایە هەرچی دەڵێی بەچاوان. مەمۆی عەقید کاوەی لە ڕیزی شێرە پیاوان بۆ عەمەی ئازی سافیەی لە ڕیزی لێوەشاوان سوورەی عەقید کاوەی هەرچی دەڵێی بەچاوان ئەمن و مەسیفی دەیڵێن عەسود بمرێ لە تاوان لەگەڵ ڕێژیار مەسیفیم عەسود بمرێ لە تاوان. هەی من ڕۆڵەی کوردستانم فیدای ئاڵای چوار ڕەنگم من ڕۆڵەی کوردستانم فیدای ئاڵای چوار ڕەنگم لە پێناوی کوردستان لە شان دەکەم تفەنگم. ئەی نازانم بۆ ئەو باسە زووە یاخود درەنگم تا ئەو دەقە هاتوومە پاکە مێژوو فەرهەنگم لە پێناو کەسایەتیم لە زۆر شتان بێدەنگم کارم بە کاری کەس نیە هەرگیز کەم ناکەم سەنگم لە پێناو کەسایەتی و حورمەتمدا دەزەنگم. ئەی من لەو دارانە نیمە بەس ژنە با بلەنگم کێ بکەم بە نێچیرم دەرباز نابێ لە چنگم ڕاناکەم لە تەنگانە کوڕی کۆڵانی تەنگم حەز ناکەم بە فشە فش لە دوور ڕابێتن دەنگم لە مەیدان لەگەڵ ئێرە و ئەو دیویشدا دەجەنگم مامە سەیدم لەگەڵا ئەو شەو باش دێتن دەنگم سەید ئەمرم پێ بکا لە شان دەکەم تفەنگم سەید ئەمرم پێ بکا لە شان دەکەم تفەنگم ئەمنیش وەک مامە سەیدی باکە مێژوو فەرهەنگم ئەمنیش وەک مامە سەیدی باکە مێژوو فەرهەنگم سڵاو لە مامە سوورەی سڵاو لە مامە سوورەی بە یادت دێتن دەنگم کوڕی حەقیت کاوەیە بە تۆوە بەرزە سەنگم بە تۆوە بەرزە سەنگم. Yeah. ئای چەندە جوان و ڕەنگینە و هەولێر شایە مشاران دەڵێی باشتی خوایە بە کوێرای نەیاران قەڵا و منایەرەی بۆتە جێی سەرنجی گەشتیاران خۆشی شادی دەبەخشی با دڵی خەفەت باران جێگای کەیف و سەفایە بۆ عاشق و ئەوینداران هەولێر دەرگای واڵایە بۆ داما و هەژاران بۆ خەڵکی لێ قەوما و بۆ غەریب و ئاواران هەولێرە حەیاتەکە مەڵبەندی شۆڕە سواران سومبولی بەرخودان بووی ئێستاش و زاری زاران هەولێر چەندە شیرینە دەمە و کاتی ئێواران تێرنابی لە تەماشای باخچە و گوڵ و گوڵزاران بۆ ئەبۆ گەڵاڵی بۆ شاد بن بە خیاران سەفین بابۆ لێرەیە زەفتی کەل لە نەواران یەعدی سەفین بابۆیە زەفتی کەل لە نەواران حەمەی عازی سافیەی خۆزگەم بە زاری زاران بۆ سوورەی عەقید کاوەی دای دەڕژم هەر وەک باران بۆ مەڕوان خاشیە بۆم شاد بن بە خیاران بۆ ئەیوب وریایە با بمرن شەرمەزاران مەمۆی عەقید کاوەی خۆزگەم بە ساری ساران لەگەڵ ئاغای مەسیفیم دای دەکوتین وەکوو باران زانیار بن لە شەی لێدا بە یادی زاری زاران ڕەنجە بەنە شەی لێدا دەبا بمرن نەیاران دەبا بمرن بەدکاران. هەی سڵاو شارەکەم هەولێر جوانتر لە هەموو شارێ سڵاو شارەکەم هەولێر جوانتر لە هەموو شارێ بە شانازیەوە فیداین بۆ قەرات و منارێ ئاڵات بەرز و پیرۆزە هەرگز نایەتە خوارێ ڕۆژ بە ڕۆژ خۆشمان دەوێ زیاتر لە هەموو جارێ جێگای شانازی کوردی سڵاو لە شەکرە شارێ کێ دەرێ هەولێر خۆش نیە ئاسمانی ببڕن کووارێ. هەی مناڵی ناو بێشکەشی غیرەتی لێ دەبارێ زۆر جاران بۆ چەو گۆڕین زەنگ لێ دەدەم بۆ یارێ دەڵێم با بچینە دەرێ بچینە پارکی شارێ دەڵێم با بچینە دەرێ کچێ چ دەکەی لە مارێ. دەڵێین با بچینە پارکی دەڵێین با بچینە پارکی یانیش بۆ باخی شارێ یانیش چایخانەی مەچکۆی خۆشە دەمەو ئێوارێ یانە چایخانەی مەچکۆی خۆشە دەمەو ئێوارێ. هەی بۆ سوورەی حەقیت کاوەی غیرەتی لێ دەبارێ ئەحمەدی حەقیت کاوەی بە بەندان دێمە خوارێ سڵاو لە مەڕوان خاشی سڵاو لە مەڕوان خاشی زیاتر لە هەموو جارێ کوڕی ڕۆژی تەنگانەی. پشتە لە بۆ ڕێشیارێ، ئەمنیش دە خزمەتیدام، ئەمنیش دە خزمەتیدام، سوێند بە پەروەردگارێ، سڵاو لە مام سەیدی بێ، هەر بەندی لێ دەبارێ، جێی شانازی ئێمەیە، ئەو سومبوڵە بۆ شارێ، جێی شانازی ئێمەیە، ئەو سومبوڵە بۆ شارێ. ئەفەرم بژی. چۆپ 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 دڕی لە ڕەنجا. لە عومری منداڵیەوە عەشقم بەو چاو بەڵەکەی، دەڵێم ماوێ زانت بم شازوانی ئەو گەڕەکەی، خوا بکا کچم بۆ من بی دەچمە مەدینە و مەکەی، لە بۆ باڵای دەفرۆشم دەمانچەی مەرکەلەکەی، لە سەری هیچ و خۆڕایی کافر بۆ وام لێ دەکەی، باوەڕ ناکەم ئیسلام بی دەڵێی لیان و جوولەکەی، دەست دەبەم بۆ مەمکانت بۆ پێم دەڵێی وا نەکەی، لە سەر باڵا شەڕ دەکەم هەر وەک گەریلای پەکەی، شان بێ بۆ گەڵاڵی چۆنم تەمەشا دەکەی، بۆ ئەمەی عازی سافی دە خودایە لەمنی نەکەی، بۆ سوورەی عەقید کاوەی هانێ ئەوە بەندەکەی، ئەحمەدی عەقید کاوەی دوایەک لێم لێ نەکەی، بۆ مەمۆی عەقید کاوەی دە خودایە لەمنی نەکەی، مەڕوان خاکی لێرەیە نابێ لە بیرم بکەی، بۆ مەڕوان و بۆ یاخی خودایە لێشیان نەکەی، ساشی دەڵێی مەسیفی سوێندم بە سەیدی مەکەی، ئەشهەد دەرەجەی یەکەی ئەشهەد دەرەجەی یەکەی. دەی ئۆخەی گیانم گیان. من لە خەمی نیشتیمان دایگرتوم بێ تاقەتی، من لە خەمی نیشتیمان دایگرتوم بێ تاقەتی، یاخوا ڕۆژێ کوردستان ببینم بە دەوڵەتی، حەیفە ئەو کوردستانە دەبینم بە لەتلەتی، لە کوردی ڕۆژهەڵاتێ میوان دۆستی و حورمەتی، من ڕۆڵەی سولەیمانیم شاری هەوڵ و هممەتی، شاری ڕۆڵەی بە جەرگ و بوێر و بە غیرەتی، من ڕۆڵەی ئەو هەولێرەم کە وەک سومبول دەرکەتی. من ڕۆڵەی دیاربەکرم خاکم زۆرە قیمەتی. دەژیم لەو شاخ و داخە زۆرم دی نەهامەتی، خەم دەخۆم لە بەعزێ شت کەمتەر خەمی حکومەتی، حەیفە منداڵی شەهید ببیندرێ بە پێپەتی. هیوادارم چاو ببڕن لە هاوڵاتی و میللەتی، هیوادارم چاو ببڕن لە هاوڵاتی و میللەتی، کورسی بۆ کەسی زاڵم کەم و کورتە قسمەتی. لە بۆ حەبۆ گەڵاڵی لای من زۆرە قیمەتی، سڵاو لە حەبۆ گەڵاڵی لای من زۆرە قیمەتی، لە ڕۆژی تەنگانەدا کەس نایێ دەراقەتی. تۆ لەگەڵ فەرەنسیسی بە سام و بە هەیبەتی، تۆ لەگەڵ فەرەنسیسی بە سام و بە هەیبەتی، سڵاو لە ئامانج یاخی وا دەڕۆین لە یەک خەتی، سڵاو لە مەهمە ئامانج وا دەڕۆین لە یەک خەتی، چەند جارانم پێ گوتووە با دەرچێ لە سوعبەتی، چەند جارانم پێ گوتووە با دەرچێ لە سوعبەتی، ئامانج بە قوربانت بم قەت خۆت نەدەی لە خەتی، ئامانج بە قوربانت بم قەت خۆت نەدەی لە خەتی، با بێینە باسی قەدیم باسی هەمان بابەتی، لە بەریتانیای دەژیای لە بەریتانیای دەژیای، چوویە شازی دەوڵەتی، قژ زەردێکت نەهێنا قژ زەردێکت نەهێنا، هاتیەوە بێ تاقەتی هاتیەوە بێ تاقەتی. شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی لە خەتا، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە، دەڵێم بۆت دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە، جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە، لەبەر چییە نازانم بۆ لەسەرم مەمنەتە، بە سوێن لەو بەوایەتە جەرگ و دڵم لە دلەتە، خاشی هەولێرەی پێ بدەی هێشتا نیوە قیمەتە، لە باڵە کەڵەنگەتە جاگەر خودا بتداتێ دۆستی جوان هەر نیعمەتە. ساژی دەڵێ مەسیفی عالیانەوە لەسەر خەتا یاری عەبۆ گەڵاڵی ئەو دانیشتە تایبەتە بۆ ئەمەی عازیز سافی سون عزورە و ئەوەتە مەڕوان خاچی لێرەیە وەک بانکی توجارەتە دووبارە مامە ڕێژیان بەندەی وا لە خزمەتە سێ بە سێ تەڵاقەوێ ژنی نانیش قسمەتە ژنی نانیش قسمەتە لە دارەی ئەو دنیای شێوەکو من نگبەتە شێوەکو من نگبەتە. خوات لەگەڵ بە سەلامەت ئەو گرەوەت بردەوە باریکەی خاسەکەوە ئەوەی دڵ دڵێ هەوە لە بەرێ برۆیەی دەمرم چەند پەیوەستن پێکەوە دەنگی لە دوور ڕادێتن دەخوێنێ دڵیکەوە دەنگی لە دوور ڕادێتن دەخوێنێ دڵیکەوە ئاواتی ئەم نیشەمە شەوێک بنوین پێکەوە زانۆ بە قوربانت بم ئەو زەڕبەم بۆ بکەوە سڵاو لە مامە ئاماز هەدەفی گەورەم ئەوە یادی هەبووە گەڵاڵی ئەوەش بە یادی ئەوە بە یادی ئەو شەوەی بێ کە لای بەکەت کردەوە بە یادی ئەو شەوەی بێ کە لای بەکەت کردەوە گلەیی بێ کاک عەبۆ بە ڕەبانیت ناردەوە بە ڕەبانیت ناردەوە. های کەوی عەمرم کەوی هێڵی ڕۆمانەکەوی سگەورازی ماڵەژیان پیاوەی وەسەر ناکەوی لێو لە کوڵمەی تون دەکەم تەرزی زغارەی یەقرەوی تازەم دۆستێ گرتیم ماڵیان چوویتە قەتەوی لەم بەر سەر کوڵمەی دەمرم ساردەم وەک ئاوی شەوی دەچمە سەر پیر محەممەد تەمەنا دەکەم لەوی بەڵکو لێم مهناز خانم لە دەرسەکان سەرکەوی شیرنی ئیمتیحانەکەی گەردنیم بۆ بکانەوی بەندی عەبۆ گەڵاڵیا پێشکەشم کردووە بەوی مەڕوان خاشی لێرەیە زۆر بەرزە نابێنەوی بە یادی سەفین بابۆی زەڕەی بە دوژمن کەوی بۆ ئەمەی عازی سافێ پێشکەشم کردووە بەوی ساژی دڵی مەسیفی زۆر بەرزە نابێنەوی بە تەمای تۆ عەبۆی بم کەسم بە چەند ناکەوی کەسم بە چەند ناکەوی. لەبەر ئێو زوڵفەی دەمرم جوانە نێو خەت و خاڵێ ئەی کاڵێ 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 کابانی گەورەم ماڵێ دەست دەبەم لە بۆ سینەی ئەو لە بۆ منی زناڵێ خۆشە بە جلی کوردی باسکم لە گەرنیاڵێ خۆشە بە جلی کوردی باسکم لە گەرنیاڵێ سڵاو لە مامە سەیدی سڵاو لە مامە سەیدی وا دانیشتوە لە باڵێ سڵاو لە مامە سەیدی وا دانیشتوە لە باڵێ گوێ بگرە مامە سەید گوێ بگرە مامە سەید نەڵێ ڕێژۆ ڕاست ناڵێ گوێ بگرە مامە سەید نەڵێ ڕێژۆ ڕاست ناڵێ تۆ دەست نیشانی نەکەی کەس بۆ خۆی نایتە ماڵێ کەس بۆ خۆی نایتە ماڵێ. هەزار ماشەڵا جوانم ڕیعانەی لەو کۆدەرێ دەبرم سەر دەنێمەوە لە تاو نازی دلبەرێ لێ ساوم پێکەوت دانیشت بوو لە سێبەرێ ساچی و سۆنیم لەگەڵ کرد دەیگۆ دەستێشێن دەرێ پێم بۆ گەر نماز دەکا دەڕۆم دەچمە سەفەرێ ساچی و سۆنیم لەگەڵ کرد دەیگۆ دەستێشێن دەرێ پێم بۆ گەر نماز دەکا دەڕۆم دەچمە سەفەرێ چاوزان لە تا دێمەوە لە ماڵێ نییە دەرێ سەفەرێکم لە پێشە دەستمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسێم پاشی من یەکێکە تۆم لێوەرێ دەیبۆ نانا ژیانەکەم سیری ئەو هەم پێمەرێ زانیار بە گرژی لێیدا دەیڵێن لە کۆچی سەرێ ڕەنجە دەرزیم لێرەیە با دوژمنی شەقبەرێ سوک لێی دەخالە ڕەنجە لێیدە و بەنزینیم دەرێ وایەدار بێتن عەبۆ بۆ کوڕانی سەنگەرێ شادوێ عەبۆ گەڵاڵی لە عۆلەی دەچمە دەرێ بۆ ئەمەی عازی سافێ با دوژمنی شەقبەرێ لەگەڵ ئاغای مەسیفیم بەو بەندەی دەچمە سەرێ دەست بە باڵی ئەتۆ بێ قورئانی سەر مینبەرێ کەسم بەچەند ناکەوی عومرەکەم چوویتە سەرێ عومرەکەم چوویتە سەرێ بە سەری بابم ڕێژیار ئیش لەوەی چوویتە دەرێ ئیش لەوەی چوویتە دەرێ. دەردە لە گیانم پەری، دەردە لە گیانم پەری، دەبڵێ خەڵکی چێندەری، دەردە لە گیانم پەری، دەبڵێ خەڵکی چێندەری. چەند جوان و ڕێک و پێکا، سەرسامن دەور و بەری، هەمیشە گەر دەیبینم حەز دەکەم لە نەزەری، هەمیشە گەر دەیبینم حەز دەکەم لە نەزەری. ئەگەر دێتە کۆڵانێ کڕ هەڵدەستن لە بەری، بەینەڵڵا چەندە جوانە بەژن و باڵا و کەمەری، بەینەڵڵا چەندە جوانە بەژن و باڵا و کەمەری. خۆزگا من ئەو تەوقە بام ئەگەر دەیدا لەسەری، سڵاو لە مامە ئاماز ئەوە دەیڵێم لەگەری، سڵاو لە مامە ئاماز ئەوە دەیڵێم لەگەری. پیری پێوە دیار نیە، پیری پێوە دیار نیە، بە ژنە با نالەری، دەردی پێشینان دەڵێن هێشتا ماوە بەبەری، هێشتا ماوە بەبەری. چۆپ چۆپ چۆپ. ئای بین و بین ئەڵا جوانە و ڕەوت و ڕۆین و هات و چۆی، پیاو لە دین وەرن دەگێڕێ زولف و پەرچەمی نگرۆی، لێرە ڕێ بۆ هەرزانم هەتا دهۆک و زاخۆی، پایەدار بن گەڵاڵی بە سلامەتێ کاک عەبۆی، بۆ ئەمەی عازیز سافیەی پێشکێشە بە خۆم خۆی، مەڕوان خاچی لێرەیە بەرزە فڕە وەک هەڵۆی، ئەمەی عازیز سافیەی ئەو گۆرانیەم گۆت لە بۆی، بۆ سوورەی عەقید کاوەی پایەدار بێ خوایە پێشکێشە بە خۆم خۆی، بژی ئاغای مەسیفی زۆر جوانی لەسەر دەڕۆی، پیر و پێشینان دەڵێن کەنگر و ماست بە وادەی خۆی، کەنگر و ماست بە وادەی خۆی. هەرێ یارێ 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 ناسکۆڵەی شەدەلارێ، یارێ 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 ناسکۆڵەی شەدەلارێ، دوێنێ لە ماڵ هاتە دەر، هاتە دەر، هاتە دەر، هاتە دەر، دەڕۆی بەرەو بازاڕێ، دوێنێ لە ماڵ هاتە دەر، دەڕۆی بەڕێو بازاڕێ، وە دەڵێی تاقانە شارە جوانی لە ڕوو دەبارێ، وە دەڵێی تاقانە شارە جوانی لە ڕوو دەبارێ. زانۆ بە قوربانت بم لی دەدەی لە دوو سوارێ، زانۆ بە قوربانت بم دلی دەدەل و سوارێ، دەی دەی زانۆ چەک لیدا پەنجەت لە وەرگە یارێ، ئەمن و مامە سەیدین بە بەندان دینە خوارێ، ڕەنجەر بە قوربانت بم لیدە لە ساز و تارێ، ڕەنجەر بە قوربانت بم لیدە لە ساز و تارێ. گوێ بگرە مامە سەید تۆ گوێ بدە ڕێژیارێ، گوێ بگرە مامە سەید تۆ گوێ بدە ڕێژیارێ، پەیامێکی دەنێرم لێرە هەتا ئەو شارێ، سڵاو لە مامە حەبۆ غیرەتی لێ دەبارێ، سڵاو لە مامە حەبۆ غیرەتی لێ دەبارێ. گوێ بگرە مامە حەبۆ وا مەسیفی ئاوارێ، گوێ بگرە مامە حەبۆ وا مەسیفی ئاوارێ. وەرە تۆ قلێک بێنە ئەمنیش قلێکی دێنم، دووی بۆ دەبەینە مارێ، بە دینم زۆر پێی خۆشە بە سوحبەتە ئاوارێ. چارەی ئەو شێت بوونەی من لای تۆیە ڕۆ گیانم، ئەتۆ شێخی مڕشیری نیش دێوانەی چیانم، شێتی دی بە زۆر دێنن من بۆ خۆم لێت میوانم، بەو شێتیەی دەنێو دەچم ئەویش لە تۆی دەزانم، حەقمە سەد دێن لە شێت بم بۆ تۆ ئارامی ژیانم، ولامی لە چاوانم گوڵی باغی ژیانم، ئەو هەوارە چۆن دەکەی ئاسوودەی ژیانم، بە چاوت یان بە زولفت شێتت کردوم نازانم، خۆشی من ئەو کاتەیە لەگەڵ تۆدا لە ژوانم، شاژێ عەبۆ گەڵاڵی لە لوتفی تۆ دەڕوانم، بە یادی سەفین بابۆی بۆ خۆی نادا نیشانم، مەڕوان خاشی لێرەیە لێرە دۆستەکانم، شادی ئەیوب وریایە دۆستی مەزڵوو بە ژیانم. بۆ مەمۆی عەقید کاوەی لەو ئەحمەدەی دەڕوا ئەحمەدی عەقید کاوەی زێدەی لە برایەکانم ئەو مەمۆیەم خۆشدەوێ بە شەرەف و ویژدانم لەگەڵ ئاغای مەسیفیم لێک دەدەم بەندەکانم مادەم تۆ ئاوا دەڵێی بە شەرەف و ویژدانم هێزە جەتم نمایە بە دین و بە ئیمانم بە دین و بە ئیمانم لەو شۆ مامە ڕێژیار خۆ ئەمنیش چاوەڕوانم خۆ ئەمنیش چاوەڕوانم. ئای دەردت لە ماڵم جوانێ پیر بوویەو مەکرەی دانێ دەردت لە ماڵم جوانێ پیر بوویەو مەکرەی دانێ دوێنێ بۆ خۆم تووشی بووم لەسەر فەرع و کۆڵانێ هەرکە چاوی بە من کەوت دەستی کرد بە گریانێ دەیگوت دایکم زاڵمە ئەمنی کوشت بە لێدانێ دەڵێ چاوت ڕەش کردوون بۆچی دەچیە ژوانێ وتڵەی ماتوو پەشێوم تەنیا تۆ پێ دەزانێ هەڵمگرە و با ڕاکەین بڕۆین بەرەو ئێرانێ سڵاو لە مامە سەیدی وەک شێر دەگرێ مەیدانێ سڵاو لە مامە سەیدی وەک شێر دەگرێ مەیدانێ لە خۆڕا قسەم نەکرد نەمهێنا سەر زمانێ دەڵێن دار هەتا پیر بێ گڕترە لۆ سووتانێ گڕترە لۆ سووتانێ. تەپ تەپ تەپ.